دارخورمایەکە لە هەڵەبجە. ئەم ساڵ نزیکەی 300 کیلۆ خورما بەرەمی هەبووە. ڕۆژانە بەشێکی بەرەمەکەی پێدەگات و خاوەن ماڵیش بە دراوسەکانی دەیبەخشێت. مەلا عەبدول خزمەتی زۆری دارخورماکەی کردو و دەڵێت گۆڕانی کەشوهەوا لەبارە بۆ گەشەدان بە چاندنی دارخورما لە ناوچەکە. ئەمە تەقیبەن 700 ساڵ زیاد ئەمە خورما ئەگرێ. اینجا لە پاش ئەمەش بە خزمەتە. شوێنی وایە دارخورمای هەیە وەکو ئەمە میێنگەیە. ئەو هینانە دەرەکە ساحبەکەی هەرکان لەما نازانێ ئەمە چی و چی نیە، ناچێ بپرسێ بڵێ برا ئەوە ئەمە هەیە، ئەمە یعنی چی؟ تایەکی شارەزاب چی ئاگاداری شەو پێ بڵێ. ئەمە لە 4 ساڵی و بەرەو ژوور ئیتر بۆی هەیە خورما بگرێت لە 2 کیلۆ و لە 1 کیلۆ ئەگرێت تا 500 کیلۆ لە 1 کیلۆ دا تا یعنی گەورە بێ و دارخورماکەی گەورەتر بێ زۆرتر ئەگرێ. خۆ دارخورمایە لە جنوبە عومێکی زۆرە، بەڵام باریک ئەوکو ئا ئەملقە باریک و هێن ئەچێتە سەر و چەند شوێنێکی بۆ یەڵن و هەموویە بڕن بۆی خەڵک دەستی نێگاتێ. ئەو دارخورمایە تەمەنی نزیکەی 15 ساڵە، یەکێکە لەو دارخورمایانەی لە شارەکەداهەن و ساڵانە بەرەمێکی زۆری هەیە. تام و شیرینیەکەی جیاوازە و خاوەنەکەشی دەڵێت تا ئێستا ئامانجی نییە بەرەمی دارخورماکە بفرۆشێت و بیخاتە بازارەوە. ڕۆژانە لێ یەکەنەوە ئەو کوڕانی ئەسنە سەرەوە لێ یەکەنەوە و ئەیخەن ناو سەبەتە و ئەسن ئەم ماوانە بەم کۆمانە تاسە لەو لەوە لە خوارۆ لە هەموو لایەکەوەی بن بە ئەو ماڵانەی دەوروبەر لێنە وەڵا تا ئیسە کیلۆشانێ نەفرۆشتوە. کەشو هەوای ئیمساڵ زۆر گەرم بوو بۆ خورما زۆر باش و من تەسەڵی ئەوە کەم ئەتوانی مەزرعی خورما ئەگەر سیخە و ببێ بە ساڵانی تریش هەروا گەرمە بێت بەڕاستی مەزرعی خورما دروستکەی چاک. ژمارەیەک دارخورما لە پارێزگای هەڵەبجەداهەن، بەڵام بەرەمیان بە پێی پێویست نییە و کەمە. بەرەمی ئەو تاکە دارخورمایە ساڵانە زیاد دەکات بەوەی گۆڕانی کەشوهەوا و هاتنی شەپۆلی گەرما زیاتر گەشەی دارخورما لە سنوورەکە فراوان دەکات. گەرچی بۆ ناوچەکە چاندن و گەشە سەندنی دارخورما بەرووبوومێکی دەگمەنە، بەڵام ساڵ لە دوای ساڵ گرنگی تایبەتی پێدەدرێت. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە.